بینەرانی عزیز و خۆشەویستم کاتتان شاد ئەبوبەکری شەریفزادەم هاتمە خدمەتتان بۆ پێشکەشکردنی ئەم بەشە لە بەرنامەی ڕووی تەلەڤیزیۆنی پەرتۆ. لەم بەشە لە بەرنامە سعید یەگانەمان لەگەڵا قسە و باسەکەین سەبارەت بە ڤیرۆسی کۆڕۆنا و سەنعەتی دین. پێشەوەی پرسیارەکانم ئاراستە بکەم لە طریقی سکایپی و سایدی یەگاناگە دەنجیم نەبیسی بەخێری بۆ ستودیۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. زۆر سپاستان دەکەم. سڵام هەیە بۆ بینەرانی تەلەڤیزیۆنی پەرتۆ. مەمنون بۆ تۆش کە داوەتەکەی ئێمەت قبوڵ کرد. وا دیارە هەردووکشمان بەدەنگمانە تۆزێ دیارە موشکلەی سەرماخوردەجوومانەمان هیوادارم ئێمەش کۆڕۆنامان نەگرت بێ. بەرسوورەت ڤیرۆسی کۆڕۆنا خۆتەزانی جەهانی بووە، هەموو جێگایەکی گرتووە و هەموو شتێکی تاتی تاسیری خۆی قەرارداوە. لەم رابطە نەخش و جایگای مەذهب چۆنە بینی؟ ئایا ئەم ڤیرۆسە بۆ ئاشکراکردن نیشاندانی بەئیسا دەروون و ئەو دیوی سەنعەتی مەذهب و چێهرەی مخەرەبی مەذهب و خورافات بۆ بەشەریەت بە نەوعێ پەردەی لا بردووە. لەم بابەتەوە نەزەری تۆ چییە وەگە لەم تەوزیحاتی بدەی مەمنونە بم. بەڵێ هەروە کە جەنابیشتان ئشارە پێکرد، مەسلەی کۆڕۆنا دنیای داگیر کردووە، بەشەریەت لە دنیا تەک ڤیرۆس کۆڕۆنا ڕوبەڕۆ تەبیعەتەن تەسیری لەسەر هەموو شتێکتانەوە، لەسەر اقتصاد، لەسەر سیاسەت، لەسەر ئەخلاق، لەسەر ڕەفتار، هەموو شتێکی ئەوەس کردووە. تەبیعەتەن هێشتا عواقب زیانبار بە ئێستا کۆڕۆنا و تەسیراتی لەسەر هەموو ئەم شتانە کە ئشارەم پێکرد هێشتا زۆر ناڕۆشنە. منتها شتێکە مشەخەسە لاقل تەوەجێگە ئێمە شاهدی بووین لە یەک مانگ و نیم ئەخیرە کە ڤیرۆسی کۆڕۆنا شیوعێکی زۆر بەسی پێیا کردووە لە ئەکسەری کشوەرهای دنیاوە، تەڵەفاتی زۆر ئینسانی بەبارهێناوە. منتها دووشت بە نەزەر من زۆر ڕوت و ئوریان و ڕۆشن دنیا دی، بەشەریەت دی و ئەفکار عمومی شاهدی بوو. یەکێ مەسەلەی خودی جوامع سەرمایەداری لە دنیا خۆ ڕۆشنە. بەڵخەرا ڤیرۆسێکی ناشناختە بە دەرەجەیەک زۆر دشمنێکی نامەرئی حەملەی کردووەوە، دنیا دەستە پاچە کردووە. حتا ئێمە شاهدین لە پێشرەفتەترین کشوەرگەر دنیای سەرمایەداری ئەمڕۆ ئەمەڵەن فەلەج بووگن بە دەلیل بەرحاڵ ئیمکاناتی مەحدودی کە ڕۆژ خۆی لەفکریانەوە بن زەخیرەیان نەکردووە. و ئێمە ئەلاڕەغم ئەم گشتە سەروەت و تکنیک و پێشرەفت و تەمەدون و تایبەت لە عەرسەی پزیشکیە باس شاهدین کە ئەم ڤیرۆسە هێشتا غێر قابل کۆنتڕۆڵەوە تووە پێشبینیگەرەوەسەکە تەسیراتی زۆر مخەرب و تەڵفاتی زۆر گەورەتریە بێتوە ئەمانە. ئەمە باشێکە بەرحاڵ هیچ مۆردمەر نەزەر نییە، شتێکە بە نەزەر من زۆر ڕوت و ئوریان و فرەتر لە هەموو پەدیدەیەکتر هەموو مەقولەیەکتر ئیسە لە دنیای ئەمڕۆوە بە شروع ڤیرۆس کۆڕۆنا بە نەزەر من زۆر زەق بەرجەستە و زۆر مخەرب خۆی نیشاندا. بە نەزەر من مەذهب، دین و سەنعەت لە واقعا مەسەب بووکە وەکو هەمیشە لە دەوران تاریخی بەشەریەتە کە هەر ئێتفاق و هەر ڕوویداد و هەر بحرانێک و چ تەبیعی و چ غێر تەبیعی بە وجود هاتکە و پەدیدار بووگە لە واقعا مەسەب بەعنوانی ئامەڵی مخەرب، ئامەڵی بازدارەندە لە مەقابل علم و سەنعەت و تکنیک و خرد ئینسانە و مەقابڵەی کردکە. لەم دۆرە بە نەزەر من بە شیوع ڤیرۆس کۆڕۆنا وتم بەرحاڵ تەسیراتی لەسەر اقتصاد و هەموو شتێک بووە. حتمما لایەندێکیان بنیامە توانێت لەسەر تەسیرات ڤیرۆس کۆڕۆنا قسە بکە. منتها ئەو شتێکە بە نەزەر من زۆر ڕۆشن بوو و سریع بە نەزەر من تەلەنگەری خست و سریع شکستی خوارد لە بەرابەر ڤیرۆس کۆڕۆنا و شیوع ڤیرۆس کۆڕۆنا. بە نەزەرم دەستگای مەسەب و دەستگای ئەسلا خۆرافات و سەنعەت مەسوب بە تۆری کولی بوو. ئێمە دوای هەماوەیەک عەلارەغم مەقاومەتێک کە کریا بە تایبەت خۆ متفاوت و مۆزەعگیریەکان منزور و مەذاهب مختلفە، منتها تەوەجێ بە ئیسلام و جمهوری ئیسلامی هەڵەگەڕێتەوە کە بەعدەن توانم فرەتر ئشارە پێ بکەم. ئابروڕزی بوو بە نەزەر من لە واقعا نیشانیان دا کە مەذهب، خۆرافات و دەستگای دین نەتوانێت چەندی مخەرب بێ بە حاڵ ئینسانیەت، بە حاڵ بەشەریەت، بە حاڵ سڵامەت و گیان ئینسانەکان. و تەقابڵێکە کردیان وتم هەرچەند کۆتا مدەت و شکستی خوارد. ئێمە دوای ماوەیەکەوە شاهد بووین ئەلاڕەغم هەر مەقاومەتێک کە مەذهب لە خۆی نیشاندا دیمان کەمەوە کە مەدینە بەعنوان خانەی خوا تەحتیڵ بوو و ئیسە پەرەندەیش پەر لێ نادا. کلیسەکان تەحتیڵ بوو، کنیسەکان تەحویل بوو و جمهوری ئیسلامی ئەلاڕەغم مەقاومەتێک کە کردی بالاخره مجبور و درگای مسکتەکان بۆسێ، بالاخره مجبور ئیمامزادەکان بۆسێ، ئەلاڕەغم تەبلیغاتێک مەذهبی و
مشمعز کننده لواقع که لایەن ڕاهبەران و سەران جمهوری ئیسلامی و دەمو دەستگاکان جمهوری ئیسلامی و دەستی پێ کرد ئەس جملە تپ مەسهەبی کە ئاخوندە مرتەجەعەکان دەستیان پێ کرد و حتا یەکێ لە مرتەجەگەلە کە ئایسا ناوی حساید زێهنمانیا یەکێ لە باشترین کتێوگەر تەبابەتین ئەریکسۆن کە شۆرەیەکی جیهانی بوو لە ساڵ 1950 بەرحاڵ ئایەتۆڵا تەبریزیان گەنە دقیقە لە بەرچاو شاگردەکانی و ئاگریدا و تەبلیغ ئیسلامی کرد و لە شەبکەکان ئیجتیماعیە بەخشیوە نیشاندا کە حتا بازێ لە مردم لە شەبکەکان ئیجتیماعیە ئەحساسیان گەڕیان لەسەر بوو بە ئیسڵاح پڕۆنوەستا زمانێک کە تاعون دەستی پێ کرد و ملیۆنها ئینسانی لەبین برد و حتا کلیسای هاوردە ژێر سوعاد مەسەبی هاوردە ژێر سوعاد بۆ بڕێ کەس لە قەڕن 21 وەختێ تۆ کشوەرەکان دنیاوە تۆ تەلاش علم و سەنعەت و پێشرەفت و بەرحاڵ پزیشکی ئەوەسەکە ئیمکانی پێیاکەن تەلاشەکەن کە بەرحاڵ پادزارێ پێیاکەن واکسینێ پێیاکەن کە بەربگرنەوە بە کوشتاری فرەتر بە تەڵەفاتی ئینسانی فرەتر بەڵام تا ئەو جێگە بە جمهوری وتم تا ئەو جێگە بە کلیساوانە هەڵەگەڕێتەوە تەبیعەتەن سەریع عەقەبنشینیان کرد دەرگای کلیسایان بەست واتیکانیان حتا بەست تا ئەو جێگە بە جمهوری ئیسلامی هەڵەگەڕێتەوە و ئەوان حکوومەتی سەرمایەدەری لە ئین حاڵە مەسهەبی دەستی کرد بە پرۆپاگاندێک مەسهەبی ڕاهبەران مەسهەبی وەک خامنەی ئالامی کرد کە شکرگوزار خوا بین مردمی مەراجعەدا بە ئایەتکەر قورئان و ئایەتکەر مەسهەبی و مزەخرفاتێک لەم دەست ڕۆحانی ئیعلامی کرد کە ئەمانە مەسەلەی قەرەنتینە و جوشکردە تۆتەعی خارجیەکان و گەرەکیان جمهوری ئیسلامی دەپادەربێرن مەقاومەت جمهوری ئیسلامی تێک بشکنن و بەرحاڵ مقاومەتێک کە لە هینا کردیە لە ئیمامزادەکانە بەلاخرە جمهوری ئیسلامی مەجبور بوو لەسەر فشار ئەفکار عمومی و بەلاخرە على رغم مقاومتك بشير السربازان أمامه بلا خرافاتي كانوا إنسان هذيك عقب افترنن بلا حاس فرهنية وأصلا لعلم تكنيك وبزشكي أصلا حاليانين مجبور بون على رغم برحال مقاومة التسليم بنو درقاء إمام زادو خرافاته همشت تحتل كانوا أمانة قالك ما بيج ما قال جميع كموقسة كانوا بنظر من دنيا خريكة تلاشكت بزشكي أقل إنسان خرد إنسان يمرو وكو همو دوراني كي تاريخي تر كبرحال مذهب لمقابل ولا وقع تنيدا وشكستي خالق أم دوريجا برحال علم بزشكي خرد إنسان برحال تو إمكاناتك يمرو لا دنيا وجودي هذا دنيا بيشرفتي يمرو وجودي هيا تلاش كان برحال بربشيوع فرتنا من يسبب بالتلفات بكرن منتهى توجهك بالجمهورية الإسلامية هلا قريتو بدسكاي مذهب ليرانا هلا قريتو لمقابل فيروس كورونا شرعيان كربا تبليغات مذهبي وهمو إمكاناتك بإصلاح صنعت مذهبيان لمسكتو إمام زادو شو زانم آخوند وآخونديسمو كشتمانيانا خست حركات بوئيكا بيجن كمذهبت واني دا مقابل برحال فيروسو حتى عوامل تبعية واني مقاومتك وهروا ديمان شاهدي بوين أولين كسانغاري كاللقوم كمركز فيروس كورونا بود درچو خودی ملاکان بود دلیان کرده قم بوی که حفظیان کن و حتی خودی لسرانی تعداد لسران جمهوری اسلامی که آخون بون مردن لأثر كورونا و حتی تعداد لسران جمهوری اسلامی گرک ما بیجم جميع كموقع كانم يكي دستاوردقال كورونا على رغم هذا عواقبك إنساني ومخربي كبو إنسانية بوغا كبرحال أمن عوامل طبيعية وهشتي كي تراتوانيت أوامريكي أو بشونية وبيت منتهى بنظر من يكي دستاوردقال أم دورانا باس وكو دورانقال تاريخي تر شكست مذهب وشكست خرافات ودستكاي السمعات مقابل المخردو برحال پیشرفت تمدن دنیای بشریته و توجه به جمهوری اسلامی شاله گرایتو اما شاهد بین دبشتون سکان ما نتوین فرتر اشاره فکر که جمهوری اسلامی اتفاق خودی یکی لعاملین شیو ویروس کرونا و پخشی ام ویروس ایران بود که تایسا جن هزاران انسانی گرده و جامعه ایرانی مقابل فاجعه کی زور انسانی قرار داد. ممنون با توجه کار دل بشیو که وكوشتي دستاوردك لفيروس كورونا باسد كركا أبيش على رغم يم تلفاتك جاني هزاران إنساني قرد هر وكو خوش إشارة بيكر نشاني داك لمقابل علم خرافاتي مذهبي لقومو بقرة هتاقات مال خوان لما كو مدينة تعتيل بو بزانوي درهنا
ومذهبي هروشتي لسؤالي أولي سؤالك أول ما برفيارم كر پردەی لەسەر ئەم مەجموعە تاریکی و ناڕۆشنەی کە لە تاریخانەکانی زێهنی بەشێک لە خەڵکە هەیە لای بردووە ڕووی کەریه و زدی ئینسانی مەسەبی خستە ڕوو. لەم رابطەیە ئەمەوێم پرسیارە بکەم خودی جمهوری ئیسلامی ئێستا کە بەحسی جمهوری ئیسلامیە بە معنای واقعەکەی دەوڵەتێکی ئێرتجاعی کۆنەپەرستی مەسەبی خورافی چەندێک لە دامن وسعەتی و گسترشی ئەم بۆهرانە نەقشی بۆ وەک جمهوری ئیسلامی و لە ئاخریش ئەخوان متەوەجێ بوون دەستێک کەمیان ئەگەر خۆشیان پەنایان بر بە ئەوەی کە حتا شوێنە مەسەبیەکانی خۆیان بە ئەلکول ئەبێ خاوێن بکەنەوە لەو کەسافەت و جرم و خورافەی کە وجودی هەیە. کولەن سوالەکەم ئەمەدە کە جمهوری ئیسلامی چەندێک نەقش و دەوری بوو لەم رابطەدا. زۆر ڕۆشنە ئەفکارەوەی دنیا زانێ ئەفکارەوەی مردم ئێرە نزانێ حتا الآن هيئتك لإصلاح كسانجليكا جائزة نوبليان قرتوها البته خير زو خانم عبادية اعتراضيان كرد دوائن كرد سازمان جهانی بيداشت که کنترلیان بید بسر اوضاع ایرانا بخاطره که شیو ویروس کرونا خطرناکه و تو امکاناتی که لدروی اچید بإصلاح اروپا سازمان جهانی بيداشت نردیگانا سازمان سپای پاسندسی گرگه بسریه و برحال اینجا شخصی استفاده دیگه حتی لبازارگه دا دیگه که امکانات فروشیه گرمانه. خب شتێکی زۆر ڕۆشنە حتا سازمان بێهداشت جیهانی اعتراضی کرد بە جمهوری ئیسلامی بە دنیای چەزانەی زمانێک کە ئەم ویرۆسە دەستی پێ کرد لە قومەوە دەستی پێ کرد جمهوری ئیسلامی بە دەلایل سیاسی ئەمنیەتی و فقط خۆیت کە خودی مردم ئێرانی بە دروستی ئەزانە مەسەلەی انتخابات ساڵگەرد انقلاب دوی بەهمەن مەجموعەی ئەمانە مەخفی کرد شەفافیەتی بەخەرج نەدا دوورەی کردە تەک مردمە تا زمانی کە ئەم وەک نەقڵ و نەبات لە واقعە ئەم ویرۆسە لە قومەوە سەرایەتی کرد باقی شارەکان تر بووە تووە ئێرانە پەخشە بووەوە و لە قباڵەوە سەران جمهوری ئیسلامی هەروە کە ئیشارەم کرد لە قسەی پێشوما مردمیان مراجعەدا دین و بە زانم بەخشش لە دەرگای خوا و مجموعی ئەم توڕەهات و مزەخرافاتە کە لە دوو مانگی گوزشتە لاقەت سەران جمهوری ئیسلامی و دەستگای مەسەب و ڕۆحانیەت بەخەرجیدا و ئیمکانیاندا بە تۆڕ واقعی ئەم ویروس کۆرۆنا ڕشت کات. تۆ مەقایسێکی سەرنگۆشتی بکەیت لە تەک باقی ئەقداماتی کە دەوڵەتگەرتر لە دنیا کردیانە. منزورمەوە نییە کە ئەوان زۆر دروست ئەقدامیان کرد زۆر مەسئولانە قبولیان کرد هەر ئیسایج لە کشوەر سوئێد و لە بەعزی شوێنەکان تا هێشتا جدیان نەگرتووە. دەید ئەستێکی بە نەزەر من مەسەلەی اقتصاد و چرخ تۆلیدە هەر ئایسش تۆ فرێک ئەخبارگە لە ئەوروپا لە تلویزیۆنگەر ئەوروپا سەران دەوڵەتگەر بۆژوازی لە دنیا تاقیب کردووانە سەر و قسەی زوانیان قسەیان مەسەلەی چرخە کە نەخەفێتووە و ڕێگەگەری پێیاکەن ئیمکاناتی پێیاکەن کە عەلا ڕەغمەوەی کە هێشتا ویروس کۆرۆنا حزوری هەست و هێشتا خەریکە تەڵەفاتێک هێشتا خەریکە شیۆپەیەکات ڕێگەگەری پێیاکەن دووان مردم شنە سەر کار چرخ تۆلید خەنەکار و بالاخره اقتصاد گەڕێ بە خاطرەوە سەرمایه‌داری و دەوڵەتە سەرمایه‌داری لە دنیا کەم زەرەر بکەن بێکاری بە وجود نێرێ نازانم بەرحاڵ فشار ماڵی نێبوویانەوە منتهاتەوە چێ بە جمهوری ئیسلامی هەڵەگەڕێتەوە هەر ڕوویداتێک بە نەزەر من لێرە ئێمە مقداری چای بخشنین بۆ گذەشتەوەمانە تبدیلەوەی بحرانی تبدیلەوەی بە فاجعەیەک لێرانە بە دەلیلەوە کە خودی سوورەت مەسەلەکان جمهوری ئیسلامیە نەخشی جمهوری ئیسلامی ڕەفتار و مدیریەتێکە هەسی لە ئێرانە بە نەزەر من خودی ئەم فاکتۆرە ئەم مەقولە تبدیلەیەکی تێتێرە بە فاجعە لە ارتباطە ویروس کۆرۆنای بە نەزەر من هەروە ڕەفتاری کرد قەرنتینەی نەکرد بە دەلیلەوەی کە خەرجست بە دەوڵەت وەختی ئێنام کە شارێک قەرنتینە است مردم لێنە دەرەوە لە ماڵە بمێنەوە بۆ معناسە کە دەوڵەت موظفە امکانات بۆ مردمە تامین کە امکانات بێهداشتی تامین کە امکانات معیشەتی تامین کە حقوقیان پەرداخکە و تەزمینی کات کە ئەگەر 2 مانگ 3 مانگ مردم بە دلیل شیوع ئەم ویرۆسە بە دلیل ئەم بیماری نەیەتوانین بچنە سەر کار سەوزەڕۆژ حقوقیان بتوانێت ببێت حقوقیان پەرداخت کرد. تۆ دقت کە لە ئێرانە لە فرێک مەراکزگەر تەولیدیە لە فرێک کارخانەکانە 3 تا 4 مانگ حتا 6 مانگ 8 مانگ حقوق کارگەر پەرداخت ناکردی. جامعەی ئێران قبل از کۆرۆنا دوچارێک بحران بوو گرانی معیشەت فەقر کۆرۆنای شاتبانی تەبیعەتەن مردم بە شدەت تحت فشار قەراریان کرد دوو پێ تحت فشاریان کرد لە نیجا دولت اگر قرنطینه کاشی پیشتمانه تامین که و دولت جمهوری اسلامی دید عدم مسئولیت
دليل أويك حكومتك جنايت كانت لواقع لفق الرفاه وإمكانات وسلامته جنة ومردمانية دشريتي أو بحرميشة تبعة جير بار مسؤولية ناتشت بدليل خرجنك بدليل اقتصادي برانا بدليل كل مدى بمردم معيشة مردم تعينك بيترش مردم تعينك وهروا كديمان بمارستانك تحت الشرق قرار ينقر حتى بو ابتدائي ترين إمكانات بهتاشيد لمزيقا بون تعداد الزور كادر بمارستان للدكتور وبرستار مردن دقيقاً بدليل محدود قدر بشتغل لسر بمارستان وهزاران نفر رئيسي قردي جانو هروش كأقادين دنيا جزاني شفافيتي وجودينية أعمالك الدولة الجمهورية الإسلامية ده مطلقاً جيجي باورنيا وهيش كباوري تناكا حتى خدي سران جمهورية الإسلامية بنظر من الآن إثرات كنا صار موزعج از مثلا فلان استاندار فلان شارلار قريك شركة قناتنا كجمهورية الإسلامية عليا استاد مبارزة بحران الجمهورية الإسلامية عليه وإيش درو در ساكن بطور خزانة يسقريكن قرنطينة بوجودنا بدون كي يقرن خرج كنا فيها الآن إعلام ينقلوتي أنا شاركا هذا قرنطينة هيج ماشيني كالشمالي وشارينا بين أيوارد وشارك يعني عملان خريكن قرنطينة كان بدون هزينة بدون برداء بدون مسؤولية لقبل جانا ومردم بتوهم مردما بالاخره اوی که امکاناتی بيت وزقي باش بيت وبالاخره كورونا يجي تاثيراتي لسر طبقات اخشار مختلف جامعه متفاوته بطور واقع او كسك خب وزي باش تقول والله تواني دانش بالاخره تحملي كا قيس البير مكا اوي كا غامناني مشكلناني هز ايش تاشي بالتذكر وايش تفريق مراكز توليدي ايش تخريج تورين خريج كاركن بدون حتى ابتدائيين وسائل بيتاشي ماسك تسكش واحد من شنرجا شاهد من كشندين مراكز توليدي بتابد معدن تلاوز والصن ومانع اعتساب يعني كلها كنايبرون السركار بدينوكا إمكانات بهداشين خطر جانين هذا خطر قالك ما بيجم كجمهورية إسلامية بتور واقعك وهر رويدات الدجراني كده عامل غير أصلي شو فيروس كورونا والواقعات واني بيجي عم قتل مرتب بتور واقع الآن زندانة كانت ما شك هذا إنسان جاني هذا خطر شندين زنداني ده اسم بردين شوية تأكد زندانة كان زارني علامي كرجاب كهزاران نفر زنداني خير ولي هزاران نفر زنداني لزنداني سياسي وعتيشتان زندانة كان وقت شن روش أخيرا مشاهدين ك قت شندين زندانة شرش كرياجا شندين زنداني كجياجا زخمي كرياجا جماعة تعداد فريق زنداني كان درجة من الزندان الواقع دليلي بنظر من خدي سورة سيد مسألة خدي جمهورية الإسلام حكومتي كي بنظر من غير مسؤول جنايات كاركا وسلامتي والرفاه بو إمكانات أو جامعة بو مردم هیچ گونه مسئولیت قبول نکرد شناعت خالیه و مشاهد بین چند روز گذشته سازمان دکترای بیمارس به واقعیتی که نگه کم بیمارستان استحرائی کن و خودی خامنه‌ای رسما اعلام کرد گفتی اما ویروسا بیولوژیکه و گری کنه بمشه و دکتر میان گو الان بررسی کن بزنن چون این ویروس تأثیری بگه لسر جمهوری اسلامی لسر حکومت لسر مردم ایران مطلقا غير مسؤولانة جنايتكاران وأحمقانة رهبر مملكة دانشت نسبة بموقعية مردم وكمقالي كلا دروتيت ويكا كمق بمردم كان ببزشكان إنجان مردم نجاتن أو غير مسؤولانة ومزخرفانة لواقع بم وزيتو بم إسلامتي وجان مردم برخورد كانوا رفتار لقيان ونشانت ممنون بتو كان سعيدي كان يسكن بحثك دیار عاملەکە بەرهەڵ ستارتی مەسەلە ڤیروس بووە ڤیروسی کۆرۆنا بوو لە ڕابطە لەگەڵ گیانی و وەزیەتی خەڵک و ڕژیمێکی ضدی ئینسانی حاکم لە ئێرانە بە هەمووی ئەمانە دەبێت لەگەڵ مەسەب بە عنوانی عەقایدێکی بەخشێ یا بەشێ لە خەڵک ڕوبەڕوون ئەم مەسەلە ئایا مەسەب دەکرێت ڕیشەکەن کرێ چۆن ئەکرێت نەقشی ئەوە لە زیندگی ئیجتیماعیە خەڵکە کەمتر بکرێتەوە باتەوە جێبەوەی کە ئیدی بە پانایی دنیا و مشخصەن ئێران و بە عنوانی جمهوریە ئیسلامی دەوڵەتێکی حاکمی مەذهبی خەڵک زۆرتر متەوەجێ ئێمە بوون کە بابە مەذهب و خورافە و فوکردن و ناڵام دوعا خوێندن و قورئان خوێندن ڕێگا نەجات نییە بێ متەوەسل بە عیلم و ئەلکول و دانش و مەبن لەم ڕابطە لەم شەرایطە چۆن ئەکرێت نەقش و دەوری مەذهب کەم ڕەنگتر بکرێتەوە لە تەریقی خودی خەڵکو خرات دنيا خليك تلاشكات بو درجة صنعة علم وتكنيك وتمدن لهم عسيك خليك رشتك بو درجة خليك خرافات ومذهب
بەرحاڵ تەسیراتی مخربی بطور کلی لەسەر زندگی بەشەریەت لەسەر سڵامەتی لەسەر ڕفایی خەریکە خاتە حاشیەوە تەوەجێکە بە دۆرانگەل ئەوەڵیان لەگەڕێتەوە خۆ بە دلیلەوەی کە ئەخڵی وجودی نەبوو علمی وجودی نەبوو و بنیامەکان لە مەقابڵ تەبیعەتەوە و خەتەرات تەبیعەتەوە 1001 دانا مەسەب بۆ خۆیان دروستە کرد وەلی بۆ دەرەجە کە تەبعا ڕشتی کرد و تەبەقاتی بۆ تەبیعەتەن ئەو جار مەسەب بوو بە ئەبزار دەست حاکمیەت بە نەزەر من ئەبزار دەست حاکمیەت بۆ سیادەت لەواقع تەبەقات حاکمەوە تەبەقاتی کە قودرەت ها بەدەستیانەوە لەلایەکەوە بە سەرکوب و ئیحماڵ قەهر لەلایەکەوە مەسەب بە عنوان ئەبزارێک و تەحمیق مردم بۆ ئەوەی کە لەژێر دەسەڵات خۆیانە نگەیان بێرن مەرەجع بە ئايات و کتابای مەذهبی بە قورئان و مەجموعە ئەم چانە چ ئیسلام و چ غێرە ئیسلام چ مەسیحیەت و چ ئیسلام و باقی مەذاهب ترۆمانە تو دوران تاریخیە بەرحاڵ ئەمە ئەبزاری بگە بەدەست حاکمیەتەوە تو ئاچی گەتینە دۆرەی قڕون و سەوامانە کە مەسەڵێک کەس ئێژن وەختی تاعون دا قەرن 13 شیوعی پێیەکە و منینها ئینسانی لەبین بردووەمانە ئەو دۆرەی حاکمیەت کلیسا و تەفتیش بقاید بوویت بەتۆر واقعی و ساڵێک تێنەوەژن یەکێ لە ڕوئەسای کلیسا تێتە دەرەوە کە بە هەر حاڵ بێژی بە مردم کە پەنابن بەخوا و بە ئایات و بە مەذهب و ئەمانە حتمەن کەرەم بەخششکەن لە دەرگای کلیساوانە کە یەکێ لەو بەسڵام مەسئولین کلیسا دەستێری بەسەر مردمەکە خۆی تاعون ئەگرێت و ئەمرێت و بووبێت جەرەقەیەک لە واقعە کە نیشان بدا مەذهب نەوەیکە ناتوانێت تاعون لەبین بوات و ناتوانێت هیچ نسخەیەک پێچی بۆی کە ئەمراز تەبیعی لەبین بووە بەڵکو خۆی عامڵێکە بۆ تەشدید خرافات و بەرحاڵ قەباندگی لە جامعەوەمانە متا ئیمڕۆ بەنظر مەسەلەکە دوو شتە یەکێوەی کە مەسەب بە حاکمیەت و بە قودرەت و توان گیری خواردکە بەنظر بۆ بەشێکی چێ لەگەڕێتەوە بە ئەفکار عمومی تاوجێکە خۆ بەقایت مردم هەڵا کردێتەوە خۆ عقاید شخصی ئینسانەکان قابل احترام و هەر کەسێ توانێ هەر عقایدێکی بێتوانێ بەخوا عقیدێ بێتوانێ نێبێ بە هەر مەسەبی توانێ عقیدێ بێ نێبێ منتهى أوجه حتى بقى قاعد الشخصية على قريته ما دام مخرب بحال بشرية بحال خانواده بحال هاوسا براسا بحال جامعة أوجد بنزل من دبيتي كم بارز بنا يحترمي بقاع البيت ومانا وصلنا يجي مساب خصوصي به ولا أروينا ما في الشرط اللي بو جنكي أروي من علاقي مساب جنبي أرزجها جنبي حقوقك ولا إيران الآخر بطور واقعي توجهها شو قدرة سياسي وقانون زور مشخصة ده نتيجة من شخصا بحال احترام قانون بقاعد الشخصي بنيا مكان متعمق معتقدم بو درجة كأم أقاعد الشخصي شاهد تتواني مخربة بحال بشرية سلامتي إنسان جان إنسان كان بدشن بشتك مبارزة مقاومة كرجيت وإفشاب كرجيت تأوجك بحال بأوروبا هلا قريتوا قبل قرون متمادية مبارزة كي روشن فكرنا زور سقطتك مسابقة كريا بطور مشخص ده قرن الشانزة كسي وقاليلو كا اختراعاتي كي كرت بالاخره دسكاي كليسا وتفتيش قائد وداريان كركا دوره غانيا بربي يا وكي اغريب دنيا وكي تسليم كليسا بيتو پشیمانه بيتو بالاخره بحث المرخ پشیمانه بو غيرك مش مذهب نقش اوای بو البشريه متى بو درجه كهاتكينه برو علم پیشرفتی تمدن انسان علم كان مختلف بزيشكي وغيره رشدي كرجا بو درجه توانيه لتو قرون متماديه تايس كاين قرب سيوكا برحال مذهب بخاصيت بحاشيه به وبرحال قوانين وتوجه بدولت كان ان شاء الله قريتوا جاين كرجستا قوانين دولتي متهشتا وينين كنيسه لا اوروبا هشتا لمردم خوي تغذيه كا هشتا لماليات مردم خوي تغذيه كا يقول مجا مذهب بو درجه بخاصيت ممكن نقش ولا زندگی اجتماعي بنيا مكانيه نيه بطور واقعي منتهى توجه بخارميانه وانا هلا قلت لكم نقش مذهب الاسلام اشتا كما كان عملك اشتا هذا قدرته هذا اشتا قدرت سياسيه بطور مشخص شر سال جمهوري اسلامي بزرگترین سرمایه گذاری کرد لسر مذهب لسر امام زاده و برحال دستگاه صنعت مذهب و بوانه وکو ابزاری بو تحقیق مردم در این حالا ممکن دکانی کش بو درآمد و تو تماشا که سالانه توانی میلیاردات من فقط امام زاده کن وقت مشهد وقت فاطمه زهرا لا قمات پول تولید کن ثروت تامین کن و آثار قدس رسوی و یک گورترین صنعت پول درآمد پول بو جمهوری اسلامی ولم تعرفوا أنواع أقسام جهانجات ارتجاعية ومسابيلة
لە عێراق و لە لوبنان و لە سووریا خەریکە پێ تەغزیاکەن گەرەکمە بێژم تا ئەو جێگە بە مەسەب هەڵەگەڕێتەوە بە نظر من دوو جانبەیەکی تا ئەو جێگە بە ئەفکار عمومی مردم هەڵەگەڕێتەوە خۆ ئەوەیە کە ئەمر شخصی خۆیانە من تا مبارزەیەکی ڕۆشن فکری بە نظر من هێشتا بە تۆرە ڕۆشن و ڕوتین لە خاوەرمیانەوە لە کشوەر ئێرانە زۆر لازمەکە علي مذهب علي خرافات علي دەستکاری دین و سەنعەت مەسەب بە نظر من مبارزێکی زۆر جدی و ڕۆشنفکرانە حتى بالعکس فەرهەنگیە و گرگێت من تا ئەو جێگە بە مذهب لە ئێران و قدرت جمهوری اسلامی هەڵەگەڕێتەوە بە نظر من جامعەی ئێران و بەتایبەت خاوەرمیانە ڕێگایەکی نییە جز ئەوەی کە دەست بە نظر من دەوڵەت لە سیاست بۆڕگێت بە یەک معنە جمهوری اسلامی ئەشێ لە بین چیت و سەرنگون بێتەوە عانە بتوانیت وەکو ئەبزاری وەکو مەذهب کە 40 ساڵ وتم سەرمایه‌گوزاریەکە لە دەستی بسێنیت و تەنیا ڕێگایکی ئەوە ئەمڕۆ لە قەرن 21ەمە بە نظر من ئەو شتەکە لە ئەوروپا بەرحاڵ شاهد بووگین و هێشتا ڕازی کننده نییە و نەخشی هێشتا کلیسا و مەذهب مەسیحیەت تەسیدا زندگی ئینسانەکەنا من تا جێگە بە ئێران و خاوەرمیانە هەڵەگەڕێتەوە ئەوەڵین قەدەم بە نظر من بۆ حاشیەکردن مەذهب بۆ کۆتاکردن دەست مەذهب لە زندگی اجتماعی مردم لە قوانین ئەوەسەکە جمهوری اسلامی ساقط کردێتەوە جامعەیەک به نظر من سازمان بدەرگی کە هەموو جانبە دەست مەذهب وەرگێت امکانات اقتصادی نێتە اختیاریە ئەو مەراکزیە فرێکی کە مزر بە حاڵ بنیام تحتیڵی کە لە این حاڵە ڕۆشنفکری و ڕۆشنگەری لەناو جامعە کردێ کە بۆ دەرەجە به نظر من جامعە بەرەو ئەوە بچێت کە ئیمکاناتی ببێت ڕفاعی ببێت چزانم ئیمکانات فەرهەنگی ببێت ڕۆشت کات مکانیزمەری سازمان بدەرگێت کە بە مەراتب دەست مەذهب لە زندگی اجتماعی مردم کۆتا بێتەوە بۆ دەرەجە بە نظر مەتوانێت مەذهب حاشیەیی بێتەوە متا هەروە کە ئیشارەم پێ کرد وەڵین قەدەم بە نظر من یعنی جەمیکە بۆ قسەکانم ئەکا بۆەوەی کە دوو کار بە نظر من تەواجێگە بە ئێران و خاوەرمیانە کردێکی مبارزێکی ڕۆشنفکریەکە ئەمەڵا کردەوە جامعەی ڕۆشنفکری ئێران ڕۆشنفکران ئینسانهای سوسیالی چاپ و کۆمونیست کە مبارزێکی بە نظر من ڕۆشنفکری بۆ ئفشای ئیسلام مەذهب حاشیەکردن مەذهب لە ئەزهان بنیامەکانە بکردێت بە لەحاز فەرهەنگیەوە جامعە ڕشکە لە این حاڵە دەست بەسڵاب دەوڵەت و قدرت سیاسی لە جامعە بۆڕکێت بۆی کە ئیمکاناتی لێ بسێنیت بۆی کە بتوانیت قوانینی وەسکەی لەو جامعە کە دەست مەذهب کۆتا بێتەوە قوانینی وەسکەی لەو جامعە مەکانیزمێری سازمان بدەیت کە بێتە باش ڕۆشت و تعالی ئینسانەکان بۆی کە ئیمکانات ڕفاعی و بێهداشتی و بۆ زندگیکی باش لە اختیار ئینسانەکانە قەرار بگرێت بۆ دەرەجە مردم وەختی تشخیص بدەن کە بەرحاڵ زندگییان تەمینە بێهداشتیان تەمینە بیمەیان تەمینە سلامەتیان تەمینە دەوڵەتی کارە سەرکارەوە کە وەزیفە بۆ حتەکرێت لە مقابل سلامەتی و گیان ئینسانەکانە بۆ دەرەجە بە نظر من ئەتوانێت مەذهب حاشیە بێتەوە ئەمە بەرحاڵ وەزیفەیە کە بەخشنها لە اختیار ئێمە وەزیفەی ئێمەست وەکو هەم وەکو حیزب وەکو ئینسانایەکی کۆمونیست و سوسیالیست و چەپ و با فەرهەنگ و متەمەدن بە نظر من بچینە گەشت ئەم ئەفکار و بإصلاح فرهنگ اسلامی و مذهبی و دەستگای مەذهب و قدرت مەذهب لە ئێران و لە خاوەرمیانە. مەمنون بۆ تۆبیاکات و بۆ بەشداری دیارە لەم بابەتەوە پرسیار زۆرە وەلێ مەحدودیەتی کاتە و ئیجازەمان پێ نادا. مەمنون لە بەشداریت. زۆر سپاسانەکەم. سپاس بۆ تۆش. بینەرانی عزیز و خۆشەویست هاتینە کۆتایی ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. داوەتەکەم بینەری ئیدامەی بەرنامەکانمان